پێنج سیفەت و نیشانەهان لە هەر کەسێکدا هەبن بە ئیزنی خوای پەروەردگار ئەو کەسە ڕێک بۆ بەهەشتەیە، بۆ ناو باغ و باغات و سەرچاوە و ڕووبارەکانی بەهەشتەیە. جاوەرە با بە کورت و پوختی پێت بڵێم دڵنیا بە لێیان پەشیمان نابیت. سیفاتی یەکەم ئەوەیە ئەو کەسە خاوەن زمانێکی پاک و چاک بێت، ئەو زمانەی بگرێتەوە لە هەر چی شتێک کە خوای پەروەردگار پێی ناخۆشە. پێغەمبەر دەفەرمێ صلی الله عليه وسلم من صەمەتە نەجا، هەر کەسێک ئەو زمانەی بگرێت لە ئاستی خراپەدا ڕزگاری دەبێت لە سزای دۆزەخ و لە سزای خوای پەروەردگار و تووڕەبوونی خوای پەروەردگار. سیفاتی دووەم دڵپاکیە، ئەو کەسەی کە خاوەنی دڵێکی پاک بێت لە بەرامبەر خوای پەروەردگاردا دڵی لە شوبهە و شەهەوات پاک بێت، لە بەرامبەری خەڵکیشدا دڵی لە بوغز و حەسادەت و ڕق و قینە پاک بێت، ئەو کەسەی کە خاوەنی ئەو دڵە بێت رسول الله فەرموویەتی صلی الله عليه وسلم ئەو کەسە ئەهلی بەهەشتە. سیفاتی سێیەم ئەوەیە ئەو کەسە چاوی بپارێزێت لە تەماشاکردنی حەرام. وریای تیرە ژەهراویەکانی شەیتان بە دڵنیا بە ئەو تیرە ژەهراویە هەر ئەوە نییە تەنها گوناهێکی گچکە بێت، بەڵکو جاری وا هەیە کاریگەری لەسەر مێشک و جەستەی ئینسان هەیە، ئینسان بەرەو ئاقارێکی زۆر خراپ و هەڵەی زۆر گەورەش دەبات. سیفەتی چوارەم ئەوەیە کە ئەو کەسە پاک داوێن بێت. دەزانی پێغەمبەر صلی الله عليه وسلم زەمانەتی بەهەشتی بۆ ئەو کەسە کردووە کە داوێنی خۆی دەپارێزێ و ئینسانێکی داوێن پاکە. سیفەتی پێنجەم ئەوەیە کە خەڵک دڵخۆشکەی و سوود بگەێنی بە خەڵک، چ لە ڕووی مادیەوە و لە ڕووی دنیاییەوە بتوانانی سوودیان پێ بگەێنی و هاوکاریان بکەی و دڵیان خۆشکەی، چ لە ڕووی دینداریەوە بتوانی ئامۆژگاریان بکەی و دوو قسەی خێریان بۆ بکەی لە ئاگری دۆزەخیان دوور خەیەوە و بەرەو بەهەشتیان ببەی. دەیخوای پەروەردگار دوعا دەکەین هەمومان ئێوەش بڵێن ئامین، ئەو کەسەی کە خاوەنی ئەو پێنج سیفەتەیە یەکسەر بیبەی بۆ بەهەشتێ و ئێمە ژوا لێ بکەی خاوەنی ئەو سیفەتانە بین.